کاک ئەحمەدی موفتیزادەی ڕەحمەتی دەفەرمێت نیشتیمان ئەی خاک و خۆڵی تۆ کڵەی چاوانمە نیشتیمان ناوی بەڕێزت هێزی ڕۆح و گیانمە نیشتیمان ئەی بەربەیانت ڕۆشنی ئیمانمە نیشتیمان ئێوارەکانت خەڵوەتی عیرفانمە نیشتیمان قوربانی کوێستانت دڵی پڕ دەردی من نیشتیمان حەیرانی گەرمێنت هەناسەی سەردی من نیشتیمان سەرمەشقی بەرزی هیممەتە کۆماری تۆ مرکزی زانستی و عیرفانە لا دێو شاری تۆ نیشتیمان ئەی شاخ و داخانت ئومێدی دڵ هەموو نیشتیمان دەشت و بیابانت بەهشتی ئارەزوو نیشتیمان شەرتە کە تۆزی ڕێت بە ئەم دنیا نەدەم شەرتە تا ماوم لە شەرتی گیان فیداییت لا نەدەم نیشتیمان شەرتە لە عەشقی پاکی تۆ سەربا نەدەم شەرتە قەت گوێ بۆ ڕەقیب و وەسوەسەی ئەعدا نەدەم نیشتیمان ئەی فێنکی قەلبم شنەی کوێستانەکەت نیشتیمان ئەی ئاوی ژینم خاکی کوردستانەکەت نیشتیمان ئیحسانی تۆیە خوێنی با و باپیری من هێزی شان و نووری دیدە و قودرەتی تەدبیری من نیشتیمان گەر خوێنی من پاکە و حەڵاڵە شیری من هەر لەسەر ڕێی خۆشەویستی تۆیە بڕوا و بێژی من نیشتیمان دایم لەسەر ئاواتی بەرزی ناوی تۆم خاترت جەم بێ بەڵا گەردانی خاک و ئاوی تۆم لاوی کورد ئەرپاکە شیرت هەستە وەک شێری مەیدان لاوی کورد ئەرپاکە شیرت هەستە وەک شێری ژیان ڕاکە مەیدان بۆ بەجێهێنانی مافی نیشتیمان ڕۆڵەکەی سوڵتان سەلاحەددین نەخۆی گۆڵی کەسان ڕوکنی ئیمان خۆشەویستی نیشتیمانە بێگومان لاوی کوردم خۆت نەکەیتە داردەستی دوژمنت نەدباتە مەیدان بۆ برای خۆ کوشتنت کوردە قەت نەنووی بەلایەی دوژمنی عەیارەوە شیری دوژمن تێکەڵە حەتمەن بە ژاری مارەوە ڕەنگ نەکەی داوێنی ناموست بە لەککەی عارەوە نیشتیمانت دایکتە نەیدەی بەدەست ئەخیارەوە ڕەنجی باه و باپیری تۆ ئەم نیشتیمانەی دا بە تۆ کوردە وریابی نەکەی باپیرەکانت ڕەنجەڕۆ کوردە دین و نیشتیمانە مایەی بەرزی ژینی تۆ دوژمنی هەردووکیانە دوژمنی بێدینی تۆ هەر بژی تۆ و نیشتیمانت هەر بژی ئاینی تۆ بالە داخە شەق ببا بەدخواهی تۆ بەدبینی تۆ هەستە سا هەر وەک تریشقە ڕیشەکەن کە دوژمنت تا بە فێڵ و گەڕ لە ڕیشەی دەرنەهێناوە بنت هەستە سا هەر وەک تریشقە ڕیشەکەن کە دوژمنت تا بە فێڵ و گەڕ لە ڕیشەی دەرنەهێناوە بنت بە ناوی خوای بەخشندەی میهرەبان بینەرانی بەڕێز و خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام سڵاوی خوای گەورەتان لێبێ و خۆشحاڵ و شادمانم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی باس و خواست بە دیداری ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە. نیشتیمان خۆشەویستی نیشتیمان ڕێزگرتن لە نیشتیمان و خۆبەختکردن لە پێناو یەکێکە لەو مەسەلە گرنگانەی تاوەکو ئێستا جێگەی گومان و قسە لەسەرکردنە و ئاینی پیرۆزی ئیسلامیش لە چوارچێوەی خۆیدا گرنگی و بایەخێکی زۆری بە نیشتیمانی میلەتەکاندا و ڕێزی بۆ سنووری جوگرافی و ئەو خاکەدا ناوە کە مرۆڤەکانی تێدا دەژی. بۆ قسەکردن لەسەر گرنگی و بایەخی نیشتیمان و زانینی هەست و سۆزی نیشتیمان پەروەری لە ئاینی پیرۆزی ئیسلامدا پێم باش بوو تەوەری ئەمڕۆی بەرنامەی باس و خواست بۆ خۆشەویستی خاک و نەتەوە تەرخان بکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا عەفان شێخستێق مامۆستای ئاینی. مامۆستایان زۆر سپاس بۆ ئامادەبوون و خوای گەورە پاداشتی بەخێر بداتەوە. مامۆستا سەرەتا تعریفێکی نیشتیمانمان بۆ بکە. نیشتیمان چییە و بەچی دەگوترێ نیشتیمان؟ بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. إمش بەش بە حاڵی خۆمان سڵاو و ڕێزمان بۆ بینەرانی کەناڵی پەیام هەیە لە هەرکوێ مێدەوارین بتوانین لەم چەند خولەکەی کە لە خزمەت ئێوەی بەڕێز و بینەرانی خۆشەویستان بتوانین هیچ نەبێت
ئاماژەیەکی خێرا بەو بابەتە بکەین چونکەوە بابەتێکی زۆر گرنگم و بە درێژایی مێژووی دوای کۆتایی هاتنی دەسەڵاتی ئیسلامی بەڵڵابەت بڵین دوای کۆتایی هاتنی دەسەڵاتی عوسمانی و هاتنی داگیرکەرانی ئەوروپا بۆ وڵاتەکانی ئێمە لە دوای ئەوەوە کە وڵاتەکانی عالەمی ئیسلامی بەشبەش دەبێ هەر وڵاتێک بۆ خۆی بوقعەیەکی جوغرافی ناوێکی لێدەنرێ سنوورێکی بۆ دیاری دەکرێت کێشە و مشتومڕێک دروست دەبێ ئایا ئەم سنوورانی کە دیاری کراون سنوورانێکی دەستکردن ئەم سنوور دەستکردانە ئینسان وەکو موسڵمان چۆن پابند بێ بە بەرگری لێکردن پابند بێ بەوەی کە ئێمە وەلایەک خۆشەویستیەک محەبەتێکمان بۆ سنوورێک هەبێت کە بۆیان دروست کردوین کە لە ئەسلی ئێمەدا ئەو سنوورانە نەبوون. وڵات طبعاً وەتەن و وڵات بریتیە لەو کە زانایان هەمووی هەر یەک تعریفێکی کردو بەڵام کۆی تعریفەکان دەتوانین بڵین ئەو شوێنەیە کەوا ئینسان ئینتیمایی بۆی هەیە لە سنوورێکی سیاسی جوگرافی دیاریکراودا باوەکو چەند هەرێمێک و پێکهاتەی خەڵکەکەش چەند نەتەوە هۆز و ئاینڕایە ئاینزایەک بێت کاتە وەتەن بریتیە لەو سنوورە جوگرافیایی کە دیاری کراوە کە ئێستا بووەتە واقعێک لە دنیای ئەمڕۆدا هەر کەس هەر وڵاتێک سنوورێکی دیاریکراوی خۆی هەیە لەم سنوورەی خۆی هاونیشتیمانیان یا هاوڵاتیانی خۆی ناتوانن بەبێ ڕەزامەندی دەسەڵات و دەسەڵاتەکەی بەرامبەر لەم سنوورانە بچنە دەرەوە. طبعاً ئەوەش وەکو دیاردەیەکی مێژووی پێم وایە کوردستان مۆکریانیە پێم وایە ئەگەر بە هەڵەدا نەچووم ئەمین زەکی بەک لە مێژووی کورد و کوردستان ئەنووسێ من لە سەردەمی دەسەڵاتی کە عوسمانیەکان لە تورکیا ژیاوە ئەڵێ من لەو سەردەمەدا بیرم لە کوردبوون نەکردوێتەوە هەتاوەکو حیزبی ئیتیحاد و تەرەقی نەهات و تورکایەتی نەهێنایە ناو بازنەی فکر و هزری خەڵکەوە کاتە دروستکردنی نیشتیمان بەو بوقعە جوغرافی کە ئێستا هەیە کە ئێستا ناو دەنرێ وڵاتێک کە ئاڵا و درا و سنووری تایبەتی خۆی هەیە لە ئەمە شتێکە کە لە دەسەڵاتی ئیسلامیە ئەم شتە بە شێوەیەکی تر هەیە یعنی ئەگەر بێت توێمە تعریفێکی بڵێن دەسەڵاتی ئیسلامی کە دەسەڵاتێکی ئیسلامی هەبێ ئایا نیشتیمان لە دەسەڵاتی ئیسلامیە چ پێگەیەکیە جیاوازیەک لە تعریفی ئێستەی نیشتیمان لەگەڵ نیشتیمانێک کە لە دەسەڵاتی ئیسلامیە هەیە جیاوازیەکە تەنها لە ڕووی چوارچێوەیەکی جوگرافی و سنوورێکایە ئەگینا لە هەموو ڕووەکانی ترەوە هاوڵاتی بوون لێرە مافی هاوڵاتی چۆنیەتی بەرگریکردن لەو شوێنەی تێدا دەژی ئێستا و ئەو کاتە شەریەک بووە بەڵام ئەو کاتە ئەوە بوون کە خەلافەتێکی ئیسلامی هەبووە مرکزی بڵین خەلافەتی ئیسلامی کە لە مەدینە بووە ئەوەی ئەمڕۆ مەسەن پێوترێ عێراق میسر شام سووریا فەلەستین ئەو وڵاتانە بۆ خۆیان هەرێمێک بوون لەسەر دەسەڵاتێکی مرکزی وەکو چۆن بڵین ئێستا بڵین وەکو حکوومەتێکی فیدرالی بوو مرکز پایتەخت ئەبێتە مرکز ئەوانتر ئەقلی بوون سەر بەوێ ئەمەی کەوە ئینتیمای هاوڵاتی بوون لەم بوقعە جوغرافی لە دەسەڵاتی ئیسلامیشا تێدا دەژی هەمان شێوەی ئەمڕۆیە بەڵام جیاوازیەک کە هەیە لەو کاتە و ئەم کاتە لە دەسەڵاتی خەلافەتی ئیسلامی کەوا خەلافەت دەسەڵاتێکی بەرفراوانە هاتوچۆکردن و هاتن و ڕۆشتن کۆتوبەندی ئەمڕۆی لەسەر نییە مەسەلەن من لێرە بچم وڵاتێکی تر پێویستە یەکەم پاسپۆرتێکە بێ ئەبێ ڤیزایەکی لێدرێ ئەبێ چویتە مەسەن لێرە خروجی لێدرێت لە وڵاتە چویتە لێ دخولی لێدرێ ئەمە لە دەسەڵاتی ئیسلامیە لە هەرێمەکانە شتیوا بەدی ناکاتەمان ساتوانین بڵین ئیسلام
یەک نیشتیمانی بەرفراوانی ناساندووە لەگەڵ ئەوەشان نەتەوەکانی وەکوڵێ نەتواندوێتەوە نەتەوەکانی پێشێل و زەربی سفر نەکردووە. ئەمە شتێکە زۆر گرنگە لە سەردەمی پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام کاتێکە پێغەمبەر صلی الله عليه وسلم دەبێتە پێغەمبەر هیجرەتە کامە مەدینە دەسەڵاتی فارسەکان طبعاً فارسەکان لە مەدائین مرکزی کیسرا لە مەدائین بووە لەولاشەوە دەسەڵاتی فارسی گەشتۆتە یەمەن یعنی یەمەن بەرپرسی یەمەن ڕاذانی نابووە لە فارسەوە لێ حکوومەتداری کرد کیسرا دەنێرێ بزانێ ئەڵێ دوو کەس دەنێرێ بۆ یەمەن لە یەمەنەوە بچن بۆ مەدینە کەسێکە ناوی محەممەدە ئیدعای پێغەمبەرایەتەکانی ئەوواڵێ ئەڵێ بچن دەستگیری کەن بیێن بزانم کابرای کێ ئەوێ زەربەیەک لە دەسەڵاتی من بدا ئەوێ بەرامبەر من بوەسە چونکە ئەو کاتە پێی وا بووە دەسەڵاتی ئیمپراتۆریەتی فارسی پێی وا بووە ئەبێ ئەو خەڵکە هەمووی کۆیلەوە بەندەی ئەو من پێی سیر بووە کە کەسێک بێت بتوانێت یعنی وەکو چۆن ئەگەر ئەم تعبیرە ئاوا بە عەقڵیەتی ئەو بڵێن مێشێک بەرامبەر فیلێک بوەستە ئەو وا بیری ئەکردەوە ئەوتوێ محەممەدە بێن بیگرزان مەسم لەم نقطە ئەمەیە کە دێت بۆ ئەوێ دوای پێغەمبەر صلی الله علیه وسلم ڕسالەیەک دەنووسێ بۆ ڕاذان کە داوەت یەکا بۆی مسلمان بێ ئەفەرمێ ئەگەر مسلمان بیت دەسەڵاتی خۆت بۆ خۆت یعنی ئەوە نییە کە مسلمان بێ لێرەوە لە مەدینەوە دەسەڵاتدارێک بنێرێ بۆ ئەوێ ببێتە حاکمی ئەو بێتە مەحکومی ئەم حاکمە نا ئەفەرمێ دەسەڵاتت بۆ خۆت مسلمان بۆ دین وەرگرم بە درێژایی تاریخی ئیسلامی دەسەڵاتی ئیسلامی هیچ کات نەهاتووە ئومەتێک حتا هۆز و عەشرەتێک بتوێنێتەوە لە بەرامبەر چیەوە لە بەرامبەر دەسەڵاتی خۆیەوە دانانی دەستوری مەدینەش کە تعاملکردن لەگەڵ مشریک و منافق و جوولەکەر بۆ خۆی یەکێکی تر نیە لە فرەڕەنگەکانی نیشتیمانی ئیسلامدا بێجگەلەوەش تۆ سەیری مەدینە بڵین پێغەمبەر صلی الله علیه و سلم تا دەسەڵاتی تەواوی نییە تازە ئەچێتێ لە فەتحی مەکەدا کە بەرەو فەتحی مەکە دەچن هەر عەشرەت و هۆزێک ڕایە و عەلەمێکی خۆی هەیە کەواتە حتا لە دوای چەند ساڵ لە دوای بڵین 13 ساڵ لە 22 ساڵ لە دەسەڵاتی ئیسلامی لەو پەڕی قودرت و هێز و قووەتیە نەهاتووە بێت ئەم عەشرەت لەو عەشرەت بتوێنێتەوە لەسەر حسابی ئەم عەشرەت ئەو عەشرە زەعیفکە لەو سەردەمەی پێغەمبەر صلی الله علیه وسلم طبعا وڵات و هەرێمایەتی نەبووە بۆچی لەبەرەوەی دەسەڵاتی ئیسلام لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم دەسەڵاتێکی سنوور دیاری کراو بوو بەڵام نەهاتووە لەو دەسەڵاتی ئەم قەبیلەیەکە هۆزێکە لەوێ قەبیلەیەک بە هیچ شێوەیەک ڕۆژێک لە ڕۆژان لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەبوو بەکر و عومەر و عوثمان و عەلی ڕەزا و ڕەحمەتی خوایان لێبێ کە دەسەڵاتی ئیسلامی بەرفراوان دەبێت دەکاتە میسر دەکاتە شام دەکاتە عێراق دەکاتە هەموو جەزیرەت العەرەب تەقە لە سنوورەکانی ئێرانیش دەدا دەچێتە نەهاوەند ئەو لای نەهاوەندیش وارد نەبووە کەوا هاتبن لەسەر حسابی قەبیلەیەک لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم لە سەردەمی دەسەڵاتی خولەفای ڕاشیدینشە لەسەر حسابی خۆیان ئومەتێکی تر یا عەشرەتێکی تر تیابەر ئەمەش هەمووی مستاقی ئەو ئاەتەیە لە قورئانە دوو ئاەتەیە زۆر گرنگە کە ئینسانی مسلمان هەڵوێستەی لەسەر بکە یەکەم خوای گەورە بە پێی تەرتیبی قورئان لە سوورەتی ڕوومە ئەفەرمێ ومن آياته اختلاف ألسنتكم وألوانكم يعني جیاوازی ڕەنگ و زمان یەکێکە لە نیشانەکانی دەسەڵاتی خوای گەورە کەواتە هەر ڕەنگ و زمانێک تایبەتمەندیەکی جیای هەیە لە ڕەنگ و زمانێکی تر کورد عەرەب فارس تورک هەر نەتەوەیەک ئەمانە ئەگەر قەرار وابێ هەر هەموویان یەک تایبەتمەندیان هەبێ هەر هەمویان لە ژێر سایی یەک خواناسیە کۆ دەبنەوە بەڵام هەر کەس تایبەتمەندی خۆی هەیە ئەگەر و هەمویان ئەم نەتەوانە هەموو اختلافی زمانەکان ئەگەر هەمویان تایبەتمەندیەکیان هەبوایە بڵێن وەکو یەک لەسەر یەک هێڵبوونایە ئەو کاتە خوای گەورە نەی ئەکردە نیشانی دەسەڵات و گەورەی خۆی خوای گەورە هەر لە سوورەتی ڕوومە کۆمەڵێش دەکاتە نیشانە و دەلالەت لەسەر دەسەڵات و گەورەی خۆی کە مەسەن یەکێک لەمانە زمانە یەکێک لەوانە دروستکردنی پیا و ئافرەتە
پیا بۆ خۆی تایبەتمەندی هەیە ئافرەتیش بۆ خۆی تایبەتمەندی هەیە بەڵام شتێک کۆیان دەکاتەوە کە چیم کە مرۆڤ بوونە کەواتە ئەمەی کە جیاوازی زمانەکان جیاوازی ڕەنگەکان ئەمە یەکێکە لەو ئاەتانەی کەوە بە ئاماژە و هێما پێمان دەڵێ ئومەت لە سەرزەویە بەشەریەت ئومەتە فرقەیە تائیفە بەڵام ئەم فرقە و تائیفە بۆچی لە سوورەتی حجوراتە پێمان ئەفەرمێ وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا کەواتە بوونی من بە کورد ژیانی من لە کوردستان بوونی ئەو بە عەرب ژیانی ئەو لە وڵاتانی کە هەیەە بوونی ئەو بە فارس ژیانی ئەو لە ئێران بوونی ئەو بە تورک ژیانی ئەو لە تورکیا بوونی ئەو بە هیندی بەنگلادێشی هەرچی لەوانە ئەمە خوای گەورە وای داناوە لە قیامەتا خوای گەورە کە محاسبەی منەکە لەسەرەوە محاسب ناکات تۆ بۆ کوردی یا تۆ بۆ عەربی چونکە ئەمە شتێکە دەسەڵاتی منی تیانی لە قیامەتا چۆن محاسبەی وەشم ناکات کە تۆ بۆ پیاوی یا تۆ بۆ ئافرەتی یا تۆ بۆ باڵات بەرزە باڵات کورتە دەموچاوت وایە ئەمە دەسەڵاتی خوای گەورە کەواتە نیشتیمان کە خوای گەورە بڕیاری داوە من لە کوردستانە بم ئەمە دەسەڵاتی منی تێدا نییە خوای گەورە لە قیامەتا محاسبە لەسەر ئەمە ناکە کەواتە دروستکرد خەڵقی من لە کوردستان وەکو کوردێک ئەمە پێم دەڵێ خوای گەورە پێم دەڵێ یەکەم نیشانی دەسەڵات و گەورەی منم دووەمیش پێم دەڵێ هەر کەس بۆ خۆی لە وڵاتی خۆی دابژی لتعارفوا بۆی چی من یەکتر بناسن کەواتە یەکتر ناسنی یعنی چی یعنی ئەو پەڕی مانای پێکەوە ژیان و ئاشتی ژیانە ئەو جار لە سەروی هەموویانەوە ئێمە گەورەی و فەزڵ و ڕێز نە ئەوەیە من کوردم نە ئەوەی ئەو عەرەب بێ بۆیە ئەفەرمێ ئین ئەکرەمەکم عند الله ئەتقاکم کەواتە وەتەن و نیشتیمان بریتێ لە بوقعەیەک لە پارچە خاکێک کە منی لەسەر دەژی ئینتیمای من بۆ ئەو خاکە ئینتیمایەکی فیتریە خوارسکیە کە من لێرە خوای گەورە خەڵقی کردوون پرسی بە من نەکردو کوردەبی یا عەرەبەبی لەسەر ئەم ئەساسش خوای گەورە لە فیترەتی بەشەرە وای خەڵق کردو هەموو کەس شتی خۆی خۆش دەوێت کەواتە خۆشەویستی دەربڕینی سۆز و عاتیفەیەکی من بۆ ئەو خاکەی تێدا دەژیم ئەمە شتێکی فطری و خوارسکیە شتێکی خۆڕسکی نییە لە مەسەڵەن بڵێن ئینسان هەر لە خۆی دروستیکە بەڵکو خوای گەورە لە فطرەتی ئینسانە دایناوە کە ئینسان خۆشویستنی بۆ شوێنێکە بێ کە تێدا خوای گەورە بەدی هێناوە مامۆستا قورئانی پیرۆز چۆن باسی نیشتیمانەکە یام چەمک و زاراوەیەکی بۆ نیشتیمان دیاری کردو یان لە قورئانە چۆن دەستەواژە و چەمکێکی بۆ بەرامبەر نیشتیمان داناوە یەکێک لەو خاڵە گرنگانەی ئەوەیە کە لە قورئانە تعبیرە قورئانیەکان چمکە قورئانیەکان یعنی کە خوای گەورە سوبحانەهو وتعالا خالقی بەشەر و ئەم قورئانی ناردووە بۆ مرۆڤایەتی لەسەری بشی جارێ یەکەم قورئان ئەو پەیامەیە کە هەموو شتێکی تێدایە وەڵامی هەموو پرسیارەکانیشی تێدایە بۆ هەموو زەمێنەکە بێ ئەگەر وانە بواە لە دوای قورئان پەیامێکی تر ئەهات ئەمە خاڵێکی تر ئەوەیە لە دەربڕینەکانە قورئان زۆر وردەکاری کردو لە قورئانە دوو ئاەت دەخوێنمەوە کە ئەم دوو ئاەتە زانایان کە تەفسیری دەکەن دەفەرمون مەبەست بە دوو واژە دەستەواژە کە لە قورئانە بەکار براوە ئەم دوو دەستەواژەیە لە بەرامبەر وەتەن و نیشتیمانەوە بەکار براوە ئەوەندە دقەتی تێدا کراوە کە ئاەتەکان بخوێنمەوە ئەفەرمێ یەکێکیان ئەفەرمێ بەقەرە 84 کە باسی جوولەکە ئەکا ئەفەرمێ وەئیذ ئەخەذنا میثاقەکم لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم من دياركم یەکەم دیاری بەکار بردو دووەمیان لە سوورەتی تەوبەدایە أفرن لقد نصركم الله في مواطن كثيرة ويوم حنين إذ أعجبتكم كثرتكم فلم تغني عنكم إن جاء دعائي أفرميتشي فضاق الأرض بما رحبت ثم وليتم مدبرين أم ليردا موطني بكار هنا لشويني كي ترى خواهي قرفنا كما أخرجك ربك من بيتك بالحق قاتل القرآن مواطن بكار براوة ديار بكار براوة لقل بيت مواطن كلا قرآن بكار براوة لبرامبر نشتمان وبكار نبراوة لبرامبر شوين وجيقة وبكار براوة بەڵام ئەوەی بەرامبەر نیشتیمان لە قورئان بەکار براوە
یەکەمیان بریتیە لە دیار، دووەمیان بریتیە لە بیت. ئەبوو حەیان لە تەفسیرەکەی ئەفەرمێ أن المراد ببيته المدينة. خوای گەورە بزان چەند دقەتی یاوە لە بەکاربردندا، یان چەند وردەکاری هەیە لە قورئانە. بیت ماڵی خۆم، ئەو چوارچێوەی منی تێدا دەژی. یعنی خەڵک کە لە وڵاتێکە ئاژی، لە شارێکە، لە هەرێمێکە ئاژی، خوای گەورە بەم تعبیرە دەفەرمێ ئەبێ ئەم وڵاتەی خۆت وەکو بەیتی خۆت سیرکی. یعنی لە هەموو ڕوویەکەوە، لە ڕووی مەسەلەن پاک و خاوینیە، لە ڕووی ڕێز لێگرتنەوە، لە ڕووی پاراستنەوە، لە ڕووی ئەوەی کەوا هەمیشە چاوت لە سەری بێ، لە ڕووی یەکیترەوە کە زۆر گرنگە لە وڵاتێکە ئەبێ هەمووی هاوڵاتی دەرەجە یەک بن، دەرەجە دوو تیانە بێت. چونکو لە ماڵێکە کە باوک و دایکێک کوڕکچێک لەو ماڵەدا دەژین، هیچ کامیانیانی هیچ کات باوک و دایکەکە نە باوکەکە بڵین بە دایکەکە ئەڵێ تۆ هاوڵاتی دەرەجە دووی، نە بە بناڵەکانشیانڵێ. کاتە بەکاربردنی بیت لە بەرامبەر وڵات و نیشتیمانەوە دقیقترین بەکاربردنەکەوە ئینسانی موسڵمان وڵاتی خۆی ئاواسیرکە. مفەسریش ئەفەرمێن بیت مەبەستی پێی ماڵەکە نییە لەم خانوە، بەڵکو بەستی پێی ئەو وڵاتەیەکەوە یا ئەو شوێنەیە کەوا تۆی تێدا وەدەرنرای، کە مەسپی شاری بڵێن مەکە بێ بۆ مەدینە. مەواتینیش لە قورئانە وەتەن و مەواتین لە قورئانە بە معنای نیشتیمان بەکار نەبراوە. کەواتە لە نیشتیمان هەم دیار بەکار براوە، هەم بیت. ئەمانش هەمووی دەلالەتن لەسەر ئەوەی کەوا ئینسان دەبێ وڵاتەکەی خۆی ئەو نیشتیمانەی تێدا دەژی بەو دیدەوە سەیری بکە کە وەکو ماڵێک یا خانووەکانی دەوروبەری، خانوو کە چەند خانوویە کۆ ئەبنەوە، خزمان کۆ ئەبنەوە، ئەوەندە تێکەڵاون لەگەڵ یەکا بەرگری لەیەک دەکەن، ئەبێ خاک و نیشتیمانیش ئاوا سەیری بکە. و هەروەها لە قورئانی پیرۆز ئاوا بەکاری بە پێغەمبەر صلی الله عليه وسلم دید و ڕوانگەی پێغەمبەر و سەحابە کە ئەمەش هەر هەڵقوڕای قورئان و سنەت بۆ وڵات و بۆ نیشتیمان ئەلێرەوە سەرچاوە دەگرێت. یعنی ئەوان کە قورئان دەخوێنەوە دیار و بیت بەکارە بێ. سەحابەش و پێغەمبەر صلی الله علیه و سلم هەمان ڕوانگەیان یا هەمان دید و بۆ چوونیان بۆ وڵات بۆ شێوەیە بوو. مامۆستا باز لە سۆز و خۆشەویستی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و لەگەڵ هاوڵە بەڕێزەکانیان بکەین بۆ نیشتیمان. کاتە تەنانەت ئەبینین هاوڵان لە مەدینە زۆر تامەزرۆ و عاشقی مەکەن. ئەوە بێگومان کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەبەرەوە کە عاشقی مەکەی لەبەرەوە پیرۆستترین خاکی خوایە و پیرۆستترین ڕووگەی موسڵمانانی لێ، بەڵام پێچێ زۆر جار هاوڵەکان لەبەرەوەی کە شوێنی لەدایک بوونیان بووە، لەبەرەوەی شوێنی کەسوکاریان بووە، بۆیە زۆرتر خۆشەویستیان بۆیە حەزیان کردووە تەنانەت لە سوڵحی حودەیبیەشا بگەڕێنەوە بووی. باس لە سۆز و خۆشەویستی پێغەمبەر و هاوڵانمان بۆ بکە بەرامبەر بە نیشتیمان چۆن چۆنی بووە. یەک خاڵ هەیە پێشەوەی بچینە سەر ئەوە، ئەمیش ئەمەیە کە سەحابە لە مەکەوە کۆچەکەن بۆ مەدینە. ئێستا لە کۆچکردنە کەعبە ڕووگەی موسڵمانان نییە. ڕاستە. کەواتە سۆز و عەتفی سەحابە بۆ مەکە سۆز و عەتفی کەعبە نییە کە دەیکەن بۆ ئەوێ، چونکو تا ئێستاش کەعبە قیبلە نییە. کەعبە لە دوای 18 مانگۆک و نووسەرانی سیرە دەفەرمون لە دوای 18 مانگەوە بە ئایەتی قەد نەڕا تەقەلوبە وەجهیکە فی السەما فەلەنوەلیەنەکە قیبلەتەن تەرضاها. کەواتە عەتف و سۆزێکی سەحابە کە لە سەرەتای کۆچەوە کە دەچن لە مەکەوە دەچن بۆ مەدینە، ئەمە عەتف و سۆزێکی فیتریە کە لە وڵاتێکە تۆی تێدا لەدایک بووە، گەورە بووە، دەی بیلالی کوڕی ڕەباح ئەبوو بەکری سیدیق ڕەضا و ڕەحمەتی خوایان لێبێ کە لە مناڵیەوە لە کوچە و کۆڵانەکانی مەکەدا ژیاون، گەورە ئەبن تەمەنیان لەگەڵ ماڵەکانی مەکەدایە، لەگەڵ کوچە و کۆڵان و شاخ و دەشتەکانی مەکەدایە. کە دەچنە مەدینە سەیرەکەن، لەوێدا سەحابەکان هەموویان لە ناخەوە دەکوڵێن بۆ ئەوەی بگەڕێنەوە بۆ مەکە. ئیمامی بوخاری دەگەڕێتەوە لە عایشە دایکی ماندانە فەرمێ لما قدم رسول الله صلى الله عليه وسلم مدينة ومعه أبي بكر وبلال فكان بكر إذا أخذته الحمى يقول
كل امرئ مصبح في أهله والموت الأدنى من شراك عليه. أفرميك كوتشيان كذبوا مدينة طبعا أو هواي مكة مدينة أو هوا كان جياوازة صحابة كان توشي نخوشية بن نار حاوة بن بيطاقة بن إمام أبو بكر أفرميك تايلي دهات أيوت كل امرئ مصبح في أهله الله هركس كواب بيان دكاتو لنا مال ومنالي خويا الله والموت أدنى من شراك عليه مردن زيكتر ليتا لقيتاني بيلا وكاين زيكتر لي أفرمي كبلال الله رحمتي خوان ليبي كتايلي دهاتو شاكوية أيوت ألا ليت شعري هل أبيتن ليلة الله خوزك الشيك دماغ بقول لك بواد وحول إذخر وجليل أو جادوا أفن وهل أردنا يوما مياه مجنة الرجل دبيه بتشمه ولا مجنك ولا مكة وهل يبدون لي شامة وطفيلا ألير دا بلال أطفو سوزي دجولي إن جادوا اللهم لعن شيبة وعتبة وأمية كما أخرجونا من أرضنا إلى أرض الوباء الله يا ربي خوايك ورد لعنت لو أنا بكي كتشون إيميان لزوي خومان درك البو أم زوي كوام توشي تاو نخوشي أو جادواي بيغان صنفرمي اللهم حبب إلينا المدينة كحبنا مكة أو أشد يا ربي خوايك ورد مدينة من لا خوشويسكي لمكة بلكو لمكة زياتر كاتب بيغمبر صلى الله عليه وسلم للرواية تردهاتو ككاتب بلال أم شعراني خوندوتوا بيغمبر صلى الله عليه وسلم قيل يبوا الله بيغمبر صلى الله عليه وسلم زورت لي ضلي بربو أوي كوا يعني أو عطفو سوزي كدريان بريو كاتما عطفو سوز بو أو كوشو كولاناني كمناليان تيدا بسر بردو أنا سيكوري معك لحديث كتير هذا جريته ومكامش لصحيح بخاري هاتو أفنى بيغمبر صلى الله عليه وسلم إذا قدم من سفر فأبصر درجات المدينة إمام بيغمبر صلى الله عليه وسلم كل السفر دقرايو ترى هات شون برزاية كاني مدينة دبيني يا نزيكي سنرة كاني مدينة دكوتوا أوضع ناقته وإذا كانت دابة حركها أفرمك نزيك دبويا مدينة لي ديارو أفرمي اشتراكي زور لي دازو سريع بالروا أوضع ناقته أي أسرع بها بليل يذكر يا أجر حشتريش نبوايا هذا سؤالي كتير وايا بليل يذكر أبو عبد الله يجي كل راوية كان ضلام حارثي كري عميري لحميدة ودقرتها فرمي حركها من حبها يعني أو عند مدينة لا خوش يستوى بيغمبر صلى الله عليه وسلم حزي ليبوم وكتشون الله هناسيكي زوتر بتشيتوي ابن حجر لفتح باريا وهروع مبارك فريلة تحفة الأحوذي شرح سنة الترمذي أفرمي فيه دلالة على فضل المدينة أما بلغي لسر قوري مدينة وعلى مشروعية حب الوطن والحنين إليه ولسر روابوني خوش ويستني أو نشتمانو يعني وكو بلي سوزداربون دبران بربا أو خاكي تيدادجي كاتا أمدو حديثة لخويا دا بلغن لسر أوي كوام خوش ويستني نشتمان مشروعة بلام لقرآن لچەند شوێنێکە کە ئاماژە کراوە بۆ ئەوەی کەوا ئەم شوێنانە لە خوێندنەوەی ئاەتەکانە وا دەردەکەوێت ئەم ئاەتانە بەڵگە بن لەسەر ئەوەی کەوا ئینسان خۆشەویستی بۆ نیشتیمان نەبێ ئینسانی مسلمان نیشتیمان لای ئینسانی مسلمان ناسنامەکەیەتی یعنی دینەکەیەتی لە ئاەتێکە ئەفەرمێ قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم ئەو ئاەتەی کەوا ئەفەرمێ ئەگەر باو باپیرتان نەوەتان براتان خێزانتان عشرەتان وأموال اقترفتموها أو پارەی دەستانێ وتجارة تخشون كسادها أو بازرگانی دەترسن لە دەستی بدەن ومساكن ترضونها أو مساكن فيلا وخان ونشتیمانی کاتان أحب إليكم من الله ورسوله لخوا پێغەمبەرتان زیاتر خۆشویست وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره أم آية هەندێک دەڵێن ئاوا ئەم ئاەتە دەخوێنەوە دەڵێن ئەم ئاەتە پێمان دەڵێن ئینسانی مسلمان نابێ حب و ئینتیمای بۆ هیچ شتێکتر بێ ئیلا بۆ خوا پێغەمبەر نەبێ پێشی ئەوانی بخەم بەڵام خۆ ئاەتەکە بەڵگە نییە لەسەر ئەوەی کەوا ئینسان ئیلا ئەبێ خۆشەویستی بەس خوای هەبێ پێغەمبەری هەبێ عەلەیهی سڵات وەسەلام ئەمانە یعنی نابێ هیچ شتێکتری خۆش بێجگەوە ئەم ئاەتە ئەفەرمێ ئەبێ خۆشەویستی خوا و پێغەمبەر پێشتر بێ لە خۆشەویستی شتەکانی تر کەواتە ئەم ئاەتە نەفی حبی ئەو نیشتیمان و خاکە ناکا کە تۆ تێیدا دەژیت بەڵکو نەفی ئەوە دەکا کەوا کەسێک نیشتیمان
خۆشویستنی ئاو خاکەکەی فەزل بدا بەسەر خوا پێغەمبەرەکەدا یعنی بەو تعبیرە بێت کاکی گیان ئەم بڵێ کاکە من هەموو شتێکم لە دین و لە ئیمان و لە عەقیدە و لە قورئان و سنت هەمووی دەکەمە قوربانی ئەم خاکی تێدا دەژ قورئان نەفی ئەمەی کردووە نەک نەفی مطلقی خۆشویستنی چونکو ئەگەر وابێ باوکو دایک مناڵەکانی خۆیانیان خۆش دەوێت چ باوکو دایکە ڕقی لە مناڵی خۆی بێ باوکو دایکێک مناڵەکانی خۆی پیاژن و پیا و باوکو دایکی خۆیان براوکە سوکاری خۆیان خۆش دەوێت بەڵام ئەم خۆشەویستیە کاتێ شەرع نەهی لێ دەکا خۆشەویستی نیشتیمان نەهی لێ دەکا کە ئەم خۆشەویستە فەزلی بدەی بەسەر شتی ترە فەزلی بدەی بەسەر خوادا فەزلی بدەی بەسەر پێغەمبەر صلی الله علیه وسلم بەڵگەشمان لەسەر ئەمەی کەوا نەهی لەوە کراوە ئەمێ ئیبراهیم پێغەمبەر ئەفەرمێ رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم الله خوای گەورم رب اجعل هذا بلدا آمنا ئیبراهیم پێغەمبەر ئەوەندە مەکەی خۆشویستووە دوعای بۆ دەکات دەڵێ یا ڕەبی خوای گەورە ئەم وڵاتە وڵاتی ئەمن و ئاسایش بێ ئەگەر حبی بۆ وڵاتەکەی نەبێ ئەی بۆ ئیبراهیم پێغەمبەر دوعای بۆ هەموو سەرزەوی نەکرد بڵێ خوای گەورە هەموو سەرزەوی باوا بێ یا بۆ دوعای بۆ مەدینەش نەکرد کەواتە ئیبراهیم پێغەمبەر کە دەبینێ کاتێ هاجرەی خێزانی ئیسماعیل پێغەمبەر عليهم الصلاة والسلام لما كبجيان دالي بواد من غير ذي زرع عندك محرم كلوي بجيان دالي يا ربي خويا دعاءك ابو او وطني كواكرو خزانكي تدا هروها بيغمبر صلى الله عليه وسلم كاتشيت مدينه دفرمي خويا قول ابراهيم دعاء بو مكه كرنج دعاء بو مدينه اكم كواتا خوشويستن كاتي حرام ونهي ليكراوا اوي كواتو خوشويستني خلقت لسر اساسي بستي خاك بي ئەمەش دلیل نییە لەسەرەوە ئێمە ڕقمان لە خاکە کەمان بێ بەڵکو دەفعی سائل کە عولەما لە فقها باسی دەکەن کە کەسێک ئەگەر هاتوو دەست درێژی کردە سەر خاکت ئەگەر ئەم خاکە خۆشویستنی نەبێ لەلایەن تۆ بۆ دیفاعی لەیەکی مەسەڵەن ئێستا ماڵی خۆت شەنا فەرمێ ئەگەر هاتوو کەسێک دەست درێژی کردە سەر ماڵی تۆ هاتوویستی ماڵت داگیرکە ویستی سەرۆت سامان با پێغەمبەر فەرمێ دیفاع لەکە لە خۆت وتی یا رسول الله ئەگەر کوشتم فەرمی چی لەسەر نییە ئەگەر کوژرای شەهیدی کەواتە لە قوڕانشا تعبیر بە وەتەن بە بەیت و دیار هێنراوەتەوە ئینسان بۆی هەیە لە سنووری شەرعا بەبێ عەسەبیەت بەبێ ئەوەی کەوا خۆشویستنی ئەم بدا بەسەر ئەوی تردا خۆشویستنی ئەخاک و نیشتمان بدا بەسەر خۆشویستنی خوا و پێغەمبەری خوادا عەلەیهی سڵات وسەلام و دینی خوادا ئەمە خۆشەویستیەکی ڕەوایە و شەرع پەسەندی کردو هیچ ئشکالێکی تێدا نیە زۆر باش مامۆستا وەکو زانیمان جیاوازی ڕەنگ و زمان و نەتەوەکان یەکێکە لە نیشانەکانی دەسەڵاتی خوا ئایا ئیسلامی پیرۆز جیاوازی ڕێزی خستۆتە نێوان نەتەوەکانەوە بۆ منە کورد بە کۆیلە و بە سەپان بناسیێنە و تورک و فارس و عەرەبیش بکاتە ئاغا بەسەریانەوە و کۆمەڵێک کەس پێیان وایە کورد توانای خۆ بەڕێوەبردن و نیشتیمان پەروەریان بۆ منە وڵات بەڕێوەبردنی نییە هەبێ یا عەرەب یا تورک یا فارس دەستگری بێ ئایا ئیسلام شتی وای هەیە بۆ منە شتی وای ناساندووە یەکێک لەو خاڵە گرنگانە ئەمەیە کە پێشتر ئیشارەم پێدا کاتێک پێغەمبەر صلی الله علیه وسلم نامی بۆ ڕادان نووسی بۆ ڕادان کابرایەکی فارس نەیفەرموو ئەگەر تۆ لەوێ لا مسلمانی لات دەبین کەسێک دادەنی دەورەی پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی لا فضل لعربي على عجمي ولا عجمي على عربي إلا بالتقوى يعني ئەمە کۆمەڵ شتێکی بەڵگەنەویستە ئەمەی کەوا دێن و ئەو قسە دەکەن لە هەر نەتەوەیەک بن کە خۆیان بە شعب الله المختار بزان دیارەمە یەکەم فکری جوولەکەیە هەر لە سەردەمی موسا پێغەمبەر عەلەیهی سەلام عیسا پێغەمبەر عەلەیهی سەلام پێغەمبەر صلی الله علیه وسلم ئەوان قەناعەتیان وایە هەموو خەڵک لە خزمەتی ئەوانە یعنی هەموو خەڵک بێجگە لە جوولەکە هەمووی عەبد و کۆیلەی ئەوان ئیسلام هات هەر لە سەرەتای دروستکردنی دەوڵەتەوە لە دەستوری مەدینە لە نووسینەوەی دەستورەکەدا ئەمەی چەسپاند کەوا هەموو کەس حەقی مواطنی هەیە لە ئیسلامە مواطنی دەرەجودوتیانی بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم لە دەستورەکە باسی مسلمانەکانەکە حتا جوولەکە و نەسارا دێت فرقة طائفة باسيانەکە
ئەم تایفە چی بۆ هەیە چی لەسەر ئەو چی بۆ هەیە چی بۆ لەسەر کاتە لە ئیسلامە بەڕاستی لە ئیسلامە هەومانەمە دەزانین بەسەر خەڵکانێک دوو جۆر خەڵکمان هەیە خەڵکێکمان هەیە زۆر مغریزە بەرامبەر بەدینەکە خەڵکێکیشمان هەیە زۆر جاهیلە بەدینەکە ئەمەی مغریزە بەرامبەر بەدینەکە وا ئیلقاءەکە وا دەگەێنێ کە ئیسلام تەمیز و تەمایوزی دروست کردو تەمیز و تەمایوزی دروست کردو لەناو خەڵکە ئەمە فڵانە ئەوە فیسار بۆیە دەبینین لە سەردەمی سەحابەدا جارێک نەفەرێک دێتە خزمەتی ئیمامی عەلی ئەفەرمێ ئەی عەلی ئێوە ئالوبەیتی پێغەمبەرن صلی الله عەلەیهی وسەلەم پێغەمبەر صلی الله عەلەیهی وسەلەم چ تایبەتمەندیەکی بە ئێوەدا یعنی چی پێداون بە خەڵکی نەداوێ یا چ شتێکی بۆ تۆ نووسیوە کە تۆ ئەوەت هەبێ خەڵک نێبێ وتی وەڵڵاهی هیچ شتێکی بە من نەبەخشیوە پێغەمبەر صلی الله عەلەیهی وسەلەم زیاتر لە خەڵکی کەواتە ئەمەی کەوا دین هاتووە دین هاتووە دەفەرمێ الناس سەواسیەة كأسنان المشط دین هاتووە پێمان دەڵێ وجعلناكم شعوبا وقبائل لتعارف ئەمانەی مغرزن دێن کۆمەڵێ هەڵوێست کۆمەڵێ مووقفی کۆمەڵێ لە دەسەڵاتدارەکان بە پێی تاریخی دەسەڵاتی ئیسلامی دێن ئیلقای ئەوە دەکەن کەوا ئیسلام تەمایوزێکی دروست کردو سەیری دەسەڵاتی ئیسلامی لە خولەفای ڕاشدین بڕۆ بۆ عەبا ئەمەوی اینجا عەباس اینجا دوایی دێتە ئەیوبیەکان دێتە مەمالیک دەسەڵاتی مەمالیک هەمویان کۆیلە و عەبد بوون بوونەتە دەسەڵاتداری ئومەتی ئیسلامیش هەموو ئومەتی ئیسلامیش کەم تا زۆر ئیطاعەیەکیان بۆیان هەبوو کەواتە لە ئیسلامە کەفاءەت و توانین شەرتە ئەوانەی کە مغرزن بەرامبەر بەدین واون ئەوانش بە جاهلین بەرامبەر بەدین کە لە دەقەکان تێناگون ناینخێنەوە پێچێ ڕوئیەکی وا دروست بێ کاکە ئومەتێکەیە لە ئومەتێکی تر باشتر بێ بەڵام ئەگینا ئێمە کە خوای گەورە سوبحانەهو وتەعالا ئەگەر قەرار بێ ئێمە بێجگە لە عەرەب بڵێ بێجگە لە عەرەب هەموو خەڵکی کۆیلە و بەندەی ئەوان بێ خوای گەورە لە قورئانە ئاماژەی کرد قورئان بۆیە بە عەرەبی ناردووە بێ قورئان کە بە عەرەبی هاتووە دەلیل لەسەر فەزلی عەرەب نییە بەڕاستی بۆچی چونکو لە هەر سەردەمێکە وما أرسلنا من رسول إلا بلسان قومه ولقد بعثنا في كل أمة رسولا هەرچی پێغەمبەر هاتووە بە زمانی قەومەکەی هاتووە هەرچی ئومەتیش هەیە پێغەمبەرێکی بۆ هاتووە کەواتە هاتنی پێغەمبەر صلی الله عەلەیهی وسەلەم لە ناو عەرەبە ئیجابی کردووە کەوا قورئان عەرەبی بێ ئەمە بەڵگە نییە لەسەر ئەوەی کەوا وەڵا کاکە مادام قورئان عەرەبیە پێغەمبەر صلی الله عەلەیهی وسەلەم عەرەبە ئەبێ هەموو خەڵک بەندە و کۆیلەی ئەوان بێ وانییە بۆیە دەبینین پێغەمبەر صلی الله عەلەیهی وسەلەم سلمانی فارسی کە لە شاری جەی لە ئەسفەهانەوە بەڕێ دەکەوێت تا ئەگاتە خزمەتی پێغەمبەر صلی الله عەلەیهی وسەلەم موسڵمانە بێ ئەفەرمێ لە مەکە لە مەدینە سلمان دەیفرۆشن وەکو عەبد دوای کە موسڵمان دەبێت کابرای خاوەنەکەی بێ ئەڵێ 600 بن خورمان بۆ بڕوێنی اینجا ئازاد دەکەم پێغەمبەر صلی الله عەلەیهی وسەلەم بە سەحابەکان فەرمێ وەرن بچین با هاوکاری براکەتان کن ئەفەرمێ دوایە فەرمێ سلمان منا ئەهل البەیت سلمانێکی فارسی کە خەڵکی جێی لای ئەسفەهان زارمانەوەی ئەم نازناوانە حەبەشی و ڕۆمی و فارسی جار یەکێکی دیکەنی لە گزارشتەکانی جا بەسم لێرە فەزلەکەیە ڕاستە ئەگەر وا بواە نەدەبوو پێغەمبەر صلی الله عەلەیهی وسەلەم فەرمێ سلمان منا ئەهل البەیت زۆر باش مامۆستا کاتێک کە کورد داوای نیشتیمانێ بۆ خۆیەکە داواکە دەسەڵاتێکی خۆماڵی خۆی هەبێ بەشێک لە عەرەبە شۆڤێنیەکان و تەنانەت زۆر جا بەداخەوە بەشێک لە زانا و بانخوازانی ئیسلامیش ئەمە بە کردکردن و پەرتەوازی ئومەتی ئیسلامی ناوەبن لە کاتێکە خۆیان بوونە 22 دەوڵەتی زەلیل و بوون ئەڵقە لە گوێی جوولەکە و ئەمریکایانەیە ئایا کورد داوای دەوڵەتێ نیشتیمانێکی سەر بە خۆ بۆ خۆی بکە جیابێتەوە لەم هەموو دوژمنەی کە ڕۆژانە پەلاماری ئەدەن و نەوت و دەرامەتیە بن ئەمە پەرتکردنی ئومەتی ئیسلامی لە کاتێکا کورد تا 1924 کە دەوڵەتی عوسمانی هەڵەوەشێتەوە وەکوڵ یەکێک بووە لە دەوڵەتە زۆر بەڕێزەکانی نێو خلافە و هیچ ناکۆکی و دژایەتێکشی نەبووە لەگەڵیانە ئشکالیت زانین لە چییە؟ ئشکالیت لەمەیە زۆر بەداخەوە زۆر جار کۆمەڵی بانکخواز هەیە لە ژێر کاریگەری و تەئسیری دەسەڵاتێکی سیاسیە قسە دەکە ئەگینا لە دەسەڵاتی ئیسلامیە کە دەسەڵاتی عومەری کوڕی خەتاب
گەورەترین دەسەڵات بووە لە تاریخی خلافەتی ڕاشیدیە کە لە مصرەوە هەتاوەکو ئێران و هەتاوەکو شام و جەزیرەت العەرەب حاکم بووە. هەر کەس بۆ خۆی هەرێمێکی تایبەتی خۆی هەبوو، والیەکی تایبەتی خۆی، دەسەڵاتێکی خۆی هەبوو. یعنی ئەمە وەکو چۆن ئەڵێ بانێکە و دوو هەوە بۆ خۆی ڕەوایە هەرچی بکە. دەوڵەتێک لە دەوڵەتە عەرەبیەکان هاونیشتیمانیەکانی خۆی 200,000 کەسی هەیە، بەس هاونیشتیمانی خۆی 200,000. هەرچی خەڵکی تر هەیە هەمووی هاونیشتیمانی نییە، هاوڕێی ئەو وڵاتەیە بووەتە. وەکو بڵێ یا پێ ئەچێت جنسی پێدابێ یا ئێقامەیەکی دائیمی پێدابێ. ئەمە بەڕاستی ئێمە وەکو کورد کێشەی ئێمە یەک شتە، کێشەی ئێمە بەس کێشەی ناوخۆمانێ، کێشەی دەرەوەمانی. یعنی کێشەی ئێمە بۆ بوون بە دەوڵەت کێشە ناوخۆیەکانی خۆمان نایەڵێ ببین. ئەگینا ئەوان بۆ چی مەسەلەن وەکو جەنابتەڵێ ئێستا لە دەوڵەتەکانی خلیج هەرمووی کۆکەیتەوە، حتا دەوڵەتە ئەوروپیەکانیش. یعنی ئەگەر کورد ئێمە هەر چوار پارچەکەی کوردستان بەپێی خاک و بەپێی خەڵک لە چەندین یعنی لە دەوڵەتی ئەسکەندناڤی، سوید و نەرویج و فینلەندا هەر سێ دەوڵەتەکە بەقەدر کوردستانە بن، هەرێکی دەوڵەتێکن و هەمووی سیادەیەکی خۆیان هەن. بەس ئێمە ئشکالمان ئشکالێکی ناوخۆییە. یعنی ئشکالەکەی ئێمە لە ناو خۆمانە تەبان. لە تاریخی کووردا لە ساڵی لە دەوڵەتی عوسمانیەوە کەوا میرنشینەکان دروست بوون، میرنشینی بابان و بۆتان و سۆران و چی ئەوانە، هەتاوەکو دەکاتە دەوڵەتی کۆماری مەهاباد، هەتاوە کاتە مەلیک محەممەد، هەتا ئەکاتە ئێرە. یعنی ئێمە کێشەی ناخۆییمان وامان لە ئێکا پەرتەوازە بین. ئەگینا ئێمە یەکەم کەس ناتوانێت لە ڕووی دینەوە قورئان و سنەتەوە بێت بڵێ کورد حرامە دەوڵەتی هەبێ. ئەوە تا چەندین دەقی قورئان و سنەمان هەیە ئەتوانێ پەرتەوازەکردنی ئەمە کەلیمەیەکی حەقە و قسەی زۆر ڕاست. ئەڵێ دەوڵەتی ئیسلامی پەرتەوازە ئەکەن، بەڵام مەبەستیان و بەستێکی بەتاڵە. ئەگەر پەرتەوازە بێ وەرن باخۆیان ببنە یەک دەوڵەت، کوردی شەرگیز داوا ناکە. ئەوەی لە پێشتر باسم کرد لە مێژووی کورد و کوردستانە، ئەوین زەکی بەک دەڵێ من ئەو کاتەی کە تورکەکان بیری تورکایەتیان لە مێشکا دروست بوو، اینجا منیش بیری کوردایەتیم بیر کردەوە. ئەوەندە ئاسوودە بووە لەژێر دەسەڵاتی. با عوسمانیش چەندین ملاحەزەمان لەسەر دەسەڵاتی عوسمانی دەوڵەتی عوسمانی شەوێ، بەس ئەو کاتە بیری لەوە نەکردوێتەوە. لەبەر ئەوە بوو ئێمە دەڵێن کەلیمە قسەکەتان زۆر ڕاستە، بەڵام بەستێکی بەتاڵتانێ. ئەگەر پچڕ-پچڕکردنی دەسەڵاتی ئیسلامی وایە، بەڵام ئەی بۆچی بۆ خۆی بەڕەوای دەبینێ، بەڵام بۆ منی بەڕەوای کاتی بەرنامەکەم زۆری نەماوە، پرسیاری زۆریش ماوە، ناچارمەوە تۆزە کورتی بکەینەوە. ئیسلام چۆن سەیری خەباتی ئەو نەتەوانە یان خەباتی ئەو شۆڕژگەڕانە ئەکا کە بۆ سەربەخۆی میلەتەکانیان تێکۆشاون. هەر لە کووردا قازی محەممەد، شێخ سەعیدی پیران، شێخ مەحموودی حەفید، پاشان سەیری وڵاتانی دیکە بکەین، پاڵەوانێکی وەکو عومەر موختار و عەبدولکەریم خەتابی و چەندان کەسی دیکە لە کاتێکە ئەمانە بۆ سەربەخۆی میلەتی خۆیان جەنگاون، بەڵام بە باگراوندێکی ئیسلامی هەوڵیان داوە کێشەی میلەتەکەیان حەل بکەن. یەک خاڵکە زۆر گرنگە ئیش ئاماژەی پێ بکەین، ئەوش ئەوەیە دائما ئەو حەدیثێک کە باسی بکە پێغەمبەر صلی الله علیه وسلم کابراوێتی یا رسول الله ئەگەر کەسێک هات ماڵەکەم داگیر کات چی بکەم؟ فەرمووی مەیەڵە. ئەگەر بە زۆر داگیری بکە فەرمووی هەر مەیەڵە. ئەگەر کوشتم فەرمووی هیچ لەسەر نی. ئەگەر ئەو منی کوشت فەرمووی من قوتیل دون مالیه فهو شەهید. هەر کەس لە بەرەنگاریکردن دیفاعکردن لە ماڵەکەی بکوژرێ شەهیدە. کاتە ئەوانەی کەوە خەبات بکەن لە پێناوی نهێشتنی زوڵم و ستەم، أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لخدير. يعني بەرەنگاریکردنی زوڵم و ستەم یەکێکە لە سیما دیارەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم. لە سیرەدا هاتووە ئەفەرمێ کابرایەک هاتە مەککە، حەقێکی بەلای ئەبوو جەهلەوە بوو نەیەدایەوە، کەس نەبوو دیفاعی لێ بکە، پێغەمبەر صلی الله عليه وسلم چوو دیفاعی لێ کرد. ئەمە دلیلە لەسەرەوەی کەوا پێغەمبەر صلی الله عليه وسلم دائما لایەنگری مەزلومی کرد و دژی زاڵم. لەو لاشەوە هەمیشە چاو و دەستی لەسەر زاڵم بۆ بۆی نەیەڵێ زوڵم کە. کەواتە یەکێک لە ئامانجەکانی ئیسلام ئەوەیە کەوا خەڵک بە ئەمن و ئەمان و ئاسوودە بژی لە ماڵی خۆیدا
لە وڵاتی خۆیدا. بۆیە ئیسلام بەڕەوای دەزانێ هەر کەس هات ویستی خاکت داگیرکە، ویستی مافت پێشێلکە، زۆر ئاسایە تۆ دیفاع لە خاک و لە مافی خۆت بکەیت. دیفاعکردن لە خۆت لە مافی خۆت حەقێکی شەرعیە. بۆیە ئینسانی موسڵمان نابێت دایمەن ئەسەری دابخە هەر کەس هات دوو بێت و شەقێکی تێ ئەڵڵا با بڕوە خاکی داگیرە. کاتە دیفاعکردن ڕێپێدراوە لە شەرعەوە، بەڵام سنووری شەرع نەبەزێنێ. یعنی پێغەمبەر صلی الله علیه وسلم لە هەموو غەزەکانە فەرمووی ئەوەی شەڕ ناکە نابێ بیکوژن، مناڵ، ئافرەت، پیر، ئەوانەی لە شوێنی عیبادەتەکەیان عیبادەت دەکەن دەست نابێت لەوان بەرزکەنەوە. کاتە تۆ لە پێناوی یعنی ئەمە ناکرێت لە پێناوی حەقێکی مەشروعی خۆتە حەقی خەڵکی تر پێشێلکی. بەڵێ مامۆستا لە کۆتایی هەشتاکاندا کۆمەڵێ زانا و ئەمامە بەسەری کورد بۆ ڕوبەڕووبوونەوە دژی زوڵم و زۆری ڕژێمی بەعز فتوای جیهادیاندا و فتوایاندا کە ئەم ڕژێمێکی کافرە بۆ بەرگریکردن لە میلەتەکەی خۆیان. کەواتە ئیسلامی پیرۆز لە هەموو ئەگەرەکان میلەتەکان ئەتوانن سوود لە ئیسلام ببینن و فتوای لێوە هەڵکڕێنن یان هەڵگۆزن و بۆ ئەوەی ڕوبەڕووی دوژمن و نارەکانیان ببنەوە. ئەو خەباتەشیان ناو بنێن جیهاد. جەنابەت چۆن سەیری ئەم بزافە جەکداریە ئەەکەی کە بۆ خۆشەویستی نیشتیمان لە باشووری کوردستان شتێکی وایان کردووە لە کۆتایی هەشتاکاندا. یەکەم کەس کە ئەبێ دیفاع لە خەڵکی مەزلوم، خەڵکی ستەم لێکراو بکات، ئەبێ خەڵکێکی موسڵمان، خەڵکێکی دەسوودەم پاک بێ بەڕاستی. چونکە ئەم دینە هاتووە بۆ ئەوەی کەرامەت و شخصیت بۆ ئینسان بگەڕێتەوە، یا بۆی ئینسان وەکو ئینسان سیر کرد، وەکو کۆیلە و عەبد سیر نەکرێت. کاتە لەم ڕوانگەیەوە وەکوتم پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی ئونصر ئەخاکە ظالما ئەو مەظلوما، تۆ یارمەتی براکەت بکە ئەگەر زاڵم بێ یا ئەگەر مەظلوم بێ. ئەمە بەرەنگاریکردن دژوەستانی کەسێکی دەست درێژی کار کە بیەوێ ماڵ و خاکی تۆ داگیرکە، ئیسلام ڕێی پێداوە لە هەموو غەزاکانی پێغەمبەر صلی الله علیه و سلم. جیهادکردن لە پێناوی ئاسوودە ژیانی خەڵکیدایە، لە پێناوی خەڵک بە ئاسوودەیی بژی، لە پێناوی ئەوەدایەکەوە دەستی زاڵم ببڕێ بۆی زوڵم لە خەڵکی نەکە. کەواتە هەر سەردەمێک هەر کەس بتوانێت دیفاع لە مەزلومێ بکە، دەنگی مەزلومێک بگەیەنێ، نەیەڵێ زوڵمی لێکرێ، ئەمە خواستی ئیسلامە. بۆیە پێغەمبەر صلی الله علیه و سلم کە معاذی کوڕی جەبەل دەنێرێ بۆ یەمەن پێی دەفەرمێ اتقی دعوة المظلوم فإنه ليس بينها وبين الله حجاب. کاتە نەهێشتنی زوڵم یەکێکە لە سیما دیار و ڕوونەکانی ئەم دینە. ئەگەر لە سەردەمێکا موسڵمان نەیتوانی بێ دیفاع لە مەزلوم بکە، بەڕاستی تێنەگەشتنی موسڵمانەکەی بەرامبەر بە دینەکەی کە دیفاعی لە مەزلوم نەکردووە. هەر کاتیش توانی بێتی دیفاع لە مەزلوم بکە، ئەمە وەڵامدانەوەی پەیامی خوای گەورەیە، وەڵامدانەوەی سنەتی پێغەمبەر عەلەیهی سەڵاتو وەسەلام کە ئینسانی موسڵمان بەوەی کەوا گونجاوە دیفاعی لێ بکە. ئای پێغەمبەر صلی الله علیه و سلم نافەرمێ من رأى منكم منكرا فليغيره بيده فإن لم يستطع فبلسانه فإن لم يستطع فبقلبه وذلك أضعف الإيمان. کەواتە ئەم دینە هاتۆ بۆەوەی کەوا منکەر لەسەر زەوی نەیەڵێ، ئیتر نەهێشتنی منکەر بە قۆناغ و هەلومەرج و شوێن و شخصەکە کەوتووە. بۆیە ئەگەر ئینسان ئەگەر هات و منکەری بینی دیفاعی لێ نەکرد، پێغەمبەر صلی الله عليه وسلم ئەفەرمێ أوشك أن يعمهم الله بعقاب منه، نزیکە خوای گەورە عقابیان بدات. کەواتە دیفاعکردن لە مەزلوم، دیفاعکردن لەو شوێنی داگیر کردووە یا بەرەنگار وەستانەوەی داگیرکەران یەکێکە لە سیماکانی ئەم شەرعەکەوە ئەمر دەکا بە موسڵمان هەڵوێستی بێت. کۆتا پرسیارم زۆر بە کورتی ئەگەر وەڵام بدەیتەوە. ئێستا سەیری هەر گەنجێ ئەەکەی یا هەر گەنجێ ئەدوێنی هیچ ئینتیما و خۆشەویستێکی بۆ نیشتیمان نەماوە. تەنانەت گەنجی وایە دەڵێ ئامادەم بە لە تەسەمونێک یان بە ڤیزەیەکی ئەوروپایان بە شوێنێک کە خۆمی تیا بدۆزمەوە ئامادەم نیشتیمانەکەم بفرۆشم. ڕۆڵ و ئەرکی کاربەدەست و دەسەڵات چیە لە دروستکردنی ئینتیما و خۆشەویستی یا گێڕانەوەی ئینتیما بۆ نیشتیمان لای تاکەکانی؟ کۆمەڵێک بڵین پرانسیب هەن ئەگەر هەر دەسەڵاتێک ڕەچاو ڕێعایەتی بکەم خەڵک ئینتیمای بۆ نیشتیمانی زیاتر بێ. یەکەم ئەوەیەکەوە ڕێز لێگرتن و ڕێزگرتنی هاوڵاتیان کە زۆر بەتاوە لە وڵاتانی ئێمە وڵاتانێکی دیکتاتۆر و خۆسەپێن ئەوەی ڕێز بێ نیەتی بەرامبەرەکەی هەر کات بەرامبەرەکەی سەری بۆ نزم کا سەری بۆ نەوی بکە ڕێزێکی لێ ئەگرێ ئەویش ڕێزگرتن نییە ئەویش بەکاربردننی بەرامبەرەکەواتە یەکەم
ڕێزگرتنی هاوڵاتی وەکو هاوڵاتی و سیرکردنی وەکو هاوڵاتی دەرەجەیەک ئەمە یەکێکە لە هۆکارەکانی دروستبوونی ئینتیما. یەکێکتر ئەوەیە کە ئازادی بە خەڵک بدرێ لەسەر دەمی پێغەمبەر صلی الله عليه وسلم. تەنانەت بزانم پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمی هەر کەس من كان عنده مظلمة لأخيه فليتحلل منه اليوم. ئەفەرمی هەر کەس ستەمی لە هەر کەس کردو بە ئەمڕۆگرنی خۆی پێ ئازاک. لە نەخۆشی پێغەمبەر صلی الله عليه وسلم چوە سەرمی بەر فەرمی خەڵکینم کێ حەقێکی لەسەرمە بێت بابی دەمەوە ئەڵێ سەحابەیەکی ڕەشوور و تەستاوەتی پێغەمبەر خوا حەقێکم لەسەر تۆیە. نەخۆشە پێغەمبەر صلی الله عليه وسلم کابرا هاتە پێشەوە فەرمی حەقەکەت چییە؟ وتی یا ڕەسوڵ تۆ دارێکت بە سکما کێشاوە. هەندێک دەڵێن لە ڕیزی جەماعەتەوە لار وەستاوە دارێکی پێوە فەرمیتی ڕێک وەست. هەندێک دەڵێن لە ڕیزی جیهادا خوار وەستاوە. بەهەر حاڵەتی دارێکت لە سکم داوە. پێغەمبەر فەرمی حەسن بڕۆ ئەو دارە لە ماڵەوە بێنە. ئەفەرمێ چوو دارەکەی هێنا. وتی ئەی پێغەمبەری خوا تۆم کە دارەکەت لێدا من لاشم هیچی جلی پێوە نەبوو. ئەڵێ پێغەمبەر فەرمی حەسن دارەکەی بەدەست سەحابەکەوە. ئەڵێ ئەم سەحابە هەمووی ئاواز سیرەکەن. چۆن لە نەخۆشی پێغەمبەر صلی الله عليه وسلم سەحابەیە جورئەتیەوە کابێت حەقی خۆی لە پێغەمبەر بکاتەوە. یعنی ئەمە ئەو پەڕی ئازادی دانە بە بەرامبەرەکە کە بێت چی بکە ئەڵێ کابرا هاتە پێشەوە و سەحابە چای ئەبلەق بۆ سێرەکە. پێغەمبەر صلی الله عليه وسلم نەخۆشە هات دەیدەی دارەکەشی پێ ئەڵێ پێغەمبەر صلی الله عليه وسلم کراسەکەی بەرز کرد بۆی کابرا چی بکە حەقی خۆی لێ بکاتەوە. بەڵام کابرا هات باوشی بە پێغەمبەر کرد صلی الله عليه وسلم ماچی وتیان بۆ واتکردی بۆی آخر جار گەشتنی منە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەمرێ کاتم بەسی من ئەمەیە ئازادیدان بە خەڵکی بۆ ئەوەی کەوا بە حڕی خۆیان قسە بکەن. کابرایە گەنجێک دێتە لای پێغەمبەر صلی الله عليه وسلم ئەڵێ یا ڕەسوڵ الله تەئەذەن لی بالزنا ئیجازە ئەدەی زینا بکەم. یعنی ئەمانە بواردان بە خەڵکی بۆی بە ئازادان قسە بکات. زۆر بەداخەوە لە وڵاتی ئێمە وان نییە حتا لە هەموو وڵاتی دنیا کاک لەم وڵاتانی کەوا ئەوانی پێیان ترێ وڵاتی ئیسلامی زۆر بەداخەوە ئەوەی ئازادی ڕادەربڕین و ئازادی قسەکردن بێ نییە. هەر کەس قسە بکە دوای سەعاتێک ئەمە یەکێکتر ئەوەیە کەوا ئەمن و ئاسایش یا ڕعایەتی سەحی مەسڵەن هاوڵ خەڵکی نەخۆش خەڵکی ئێمە هەیە کە نەخۆش دەکەوێت ئەوەندەی کەوا تەکلیفی نەخۆشیەکەی بکان نیەتی لەبەرەوەی ئەمە کۆمەڵێک پرانسیبە ڕێزگرتن ئازادیدان اینجا دوای ئەوە وەکو بڵێم ئاسوودەکردنی ژیانی خەڵک پێدانی موچەی شایستەی خۆیان پێدانی بژێوی خۆیان خوای گەورە ئەم وڵاتە ئیسلامیانی وا دروست کردووە هەموو شتێکیان تێدا بەڵام بەداخەوتەنا هاوڵاتی لی پێبەش. زۆر باشە مامۆستایان زۆر سپاس دەکەم و خوای گەورە پاداشتی بەخێر داتەوە. زۆر سپاس. بینەرانی بەڕێز و خۆشەویست زۆر سپاس بۆ ئێوەی ئازیزیش کە تا ئەم ساتە بینەری بەرنامەی باس و خواز بوون تا بە گەشتنەوەیکی تر بەخوای گەورە میهرەبانتان سپێنم خواتان لەگەڵ. ئەگەر هەستی بەجارێ بێت نەکایە سوپاسی تۆ تەواو